دەستپێک ئێز بخێرانا کەناالێ ساماتکەمە ڕاستی کەناالێکی نوواوی کاتیت مەدانیدا گەلێک جەشن و هەرکەفتێمە عید و عرفاتێمە شخەلکێرە دنە ناسکردن دەستخۆشی لێتکنە. ئەێ عیدێژی تەوایە ملەتی خۆی ئزدی پیرۆزیت کنە ئیشەلا عیدا خێر و خوشیە بێت هەرسار سەر ملەتێ مەدەبێت ملەتی مە ئزدی دوان کاودانادا دوان قۆناغادا ئیرۆ دژیانەگە سەخت و دژوارە دەرباستم هیوی خوازن ڕۆژێ بێن ساڵی بێن خوشتر بن و ئەف کەچ و بووکێمە دەستێوان زالم و زۆردارە ئەو ژی بخێر و خوشی بزورنە ماڵی خۆ ئەە هیویە هەر ئزدیگە ئە هەر جشنەگەی ئەم بێ داخوازن هەتانی ئێزدی تەنا و مستەقر نەبن و گرتی مەش دەستێوان داعشانە دەرکەبن عیدامای مەزن هەر ئەوە. نسبت ئێزدیاتێژی مە چەند جەشنێک هەن هەتا ساڵ خلاص بێ هەنگوان جەشنە ئەمل ماڵکنە وەک چوا کنەگاژی ئەمل زیارتکنە وەک لالشنێک جارە وختی ئەوی لالشتێنەکردن ئەم ناچاد من قست کنە لالشە نورانیە وی جشنی لێ دەێت گەرنەوارێ وسم هەنەگاژی ئەمل ماڵ نێف جوواک دەکنە. جەشنێمە ئێزدیا بەتریان گرێدای سروشتنە ئێزدیادی دیانەت دەگە خودێ ڕیا سروشتێ ناسکردە مە خودەیەکی تاک و تەنیا ناسکریە ڕیا سروشتێ مەسەر مەچوو پێخەمبەر نینێن کوبێژن ئەوان هادوش خودێ داد بدە ناسکرد مەرە بەکو مە خودێ ناسکری چەندی قۆناغاە نە قۆنا هەگێدا مە ڕۆژێکی دووا دە خودێ ناسکریە بەکو قۆناغا خداوەند دارم دەرباز بوونە مەگەل خداوەند ناسکردن هێدی هێدی ئەو قۆناغا دەرباز بوو هەتام بهینە قۆناغا کوبزان خودەیەکی تاک و تەنیاوی ئەو ژ ڕیاوی سروشتی و بریاێ عرد و عسمان و بان تشتی دیاردەی سروشتی و ئیزدیا ڕۆژانە متابعات کردن. ێک شوان عیدێک و سەرمە دەتێت وان ڕژا بژنی عیدا خەدلیاس و خەدر نەبی ئەف عیدا مێژوا ڕۆژلاتی کەوێتە پێنجشەم بووە ئێکێ ژمەها سباتە ڕۆژلاتیە ڕۆژە مەسەن دووشەم و سێشەم و چارشەم ڕۆژینە و ڕۆژە پێشەمی عیدا هەر ئێزدیاگیر دەرەگە بکرێت ئەێ عیدێ طبعاً ڕێوس مێبەرێ باشتر تانە گەێران حالی حاضر بەر بێ تەکنەلۆجیی وێ دنیا ئیرۆ پێشکەت احتیمماال ئێزدی بەر بەڵا بوونە و شکلینەی نەگەێرانە. ئەف عیدەژی وەکو هەر عیدمێدن گرێدای پیشاندنی بە ئێزدیاتی مشتەمەعگە ئان جوواکەگە بەتر گرێدای پیشاندنی بە و پریاوی سروشتی وێ چاندنی مە خودەیەکی تاک و تەنیا ناسکرە ئەف عیدا بتر گرێدای پیشاندنی بە و حتەمە نەسەک جیهێت بشتە بەحسێن کتە و خەدلیاس و سال خلاص مانای هەتا خەدلیاسی چاندن درستە ڕێوسمی وێ عیدێدا ئێزدی سەرڕاژی ناکردنە خوونێژی ناڕژینە بەلکو تامی سروشتی مەسەن گەنممە جەها تۆفگەت قەلینە وەختی قەلینژیت بژنێ قەلاتێک ڕۆژادیت بنە تێرێنە بژنێ پێخون پێخۆن یعنی خوون نێتە ڕشتنە ئیزدی وێ ڕژێ خوونێ ناڕژین نەکە تاکە عیدا ئیزدی سەروان عیدە دێت لازم ئەم سەر برا بکوژن مەسەن عیدمە عیدا قوربانی هەنە عیدە دمێن لازم هەر ماەگەی سەرربێ بکوشت خوونێ بڕژین بەس ئەێ عیدێ گرێدای پیشاندنێ بێ هەمی تامی سروشتی ئەو تێنە قەلاندنە و پشتێنگی ئەن بژنێ پێخون وەختێ تێرن ئەی پێخونێژی پیرۆزیێکی خاصەیش هەفتامە پێکتێتە و هەندێکی کابانیا مالی دێتە سەرێ مالەیە بیر و بارێمە ئێزدیادا خەدلیاس و خەدر نەبی دوو خاسن دوو چاکت خودێنە هەنە دەرات بژنە دوو نەبینە دەبەرێ دنیای هەمیت گەڕنە و باوریامە ئێزدیادا وەختێ ئەو مەسەرەن ئەو مێ پێخونی دێنە سەرێ لازمیە سەرێ مالێژی بێت وەختێ دێرە سەرێ مالێ باوریا مادەك و هەگە خەدلیاس و خەدر نەبی دوێ منتەقێ هاتن خێر و بەرەکەت کەفتە وێ منتەقێدا تایبەت چاندنێ ئەشبەرێکی ئەم بەهایەکی ڕێرسمێکی باش دنە وێ جشنەیە دیسانێت باوریامە ئێزدیادا وەکو تشتێکی تەرفیژی هاتی باسکردنە گەنجی ئێزدی خۆرتە ئێزدی کەچکە ئێزدی ئەو پێخونە شۆڕت کردن خوارن گەلت خۆیت کرد گەدا وەختی خوارن هەزر ئامە دە وسااب بوو هەزرا گەنجادا وسا و هاتە گوتن کو هەگەت تۆ گەلێک ئەو پێخونە خوارد و تێنی بووی تە چۆن ماەگەی تەل ئاوەگ بەخوار ڕستێتە زەواژەتەی کەفتەوەی مالی دە و خزم و خزماتی چ بێت ئەبەژی ناحیا علااقات اجتماعی بتنێ ئێزیادا قی و خاستن کوڕ و کەچ تێکی هەبدبوون و وڕێ ڕستم تا دەکردن خودێ جوابە درست ئەم نکار نەبێژن چگوول گەلک ڕی هەن هەنەک بژنە هەردوو کەساتیەگەن ناوک ها نافکردنە هەنێکش بژنە دوو کەسن خدر و ئەلیاسن یعنی هنا دەرادە مە تێکستەنێت بشتە خدر و ئەلیاسن یعنی بەر دەریت ڕاوستانە ماشا دەدن مێرانە یعنی وێ دەریت بنە دووە بجا ئەم جوابە درست ئەم نکار نەبێژن کایە ئێگەیان دوونە بەس وەکو نافتێ دەگوتن چنگ ئەو ئەوواوە عرفی بنی حرف عاتف فقط کەفتە نێفەکەی دووەدە ئەت بنە دوو شخصە بژنە خدر و ئەلیاس ئەو ئەوە معنای شەف جوداد کتە دوو چاک و ناوێوانژی گەلک پرتۆکی کتابە داهاتیکە چال بامە ئیزدی پیرۆزن وسەد قورآانی دەژی ناویان هاتیە ئەلیاس هاتیە عەرەبێ مەسن عروبی عێراقی جنوب خاصن بژنێ خەدر الحی سۆرای مەیرەخە هاورامان و سلێمانیان بژنێ خەدری زێند و شیعایمێت لەحفەرەوە دەر ئەو ژی وەگە مەڕێ ڕسمەت کن هەرووسە مەسیحیژی بتریا مەسیحیەت بژنە مار ئێلیا ئان ئێلیا وانژی کەنیسەی هەر ناوێ ئەلیاس یعنی ئێلیا یعنی ئەلیاسە لیەهودیەتی دەژی ئەف هەردوو خاسە هەنە بەس هەردوو خۆندێ ناسە هەنە بەس ناوەگیرن
بس وكو اس دي بتر ام اهتمام الدنيا حتى بتريانا في اس دي اجي خضر الياس جويكي هذا يعني هر اي كي اس دي لازم احترامه بينا في ريسكوت نيكن يان خضر يان الياس حتى او خداني بينا في لازم روجي جرتبان انه هو كاس مثلا عمر دان عمر نافي خضر بيان الياس بك تشا لازم روجي بيقدر احترامه شلون هردو خاصو جاكي خضر ربيجن.